من چەندین تەلەبەم هەبووە بەرپرسی کەناڵ بووە دواجار هاتوێتەوە بۆ ڕاگەاند وتومە یەکەم جار ئێمە کەیەنەوە بۆ ڕاگەاندن دێ پرسیاریان لەکەین زەحمەێت تۆ بۆچی هاتی خۆ تۆ بەرپرسی و کەناڵی بۆ هاتی بۆ ڕاگەاندن زای وەڵامی چی ئەڵێ من لەوێ بە ئەکادیمی نەم خوێندووە من وەکو خۆ وەکو خۆشەویستیەک بۆ کەناڵ بۆ ڕاگەاندن بێژەرێ وەک خۆشەویستیە بۆ ڕاگەاند کە ئەوە بووم بەڵام ئێستا ستێپەکانی ئەکادیمی ئەبێ بخوێن بێ تاوکەم ئەمەمان نیە بەداخەوە. بەداخەوە مامۆستا من ئەگەر بە نازانم دوور و نزیک جەنابت ئاگاداری سیاسەتی کەناڵی دیمەنی یان نا بەس بە گشتی لە ماوەی دروستبوونی کەناڵی دیمەن ئێمە ئامانجێکمان هەبووە شکر بۆخوا و ئامانجەشمان بەجێناوە کە جەنابت لەگەڵ مناڵی خۆتا لەگەڵ خێزانی خۆتا لەگەڵ کچ و کوڕی خۆتا کە دانیشی سەیری کەناڵی دیمەن بکەی نەڵێی کۆنترۆڵەکە کوا کۆنترۆڵەکە لە تەنیشتت نەبێ ئەوە زۆر زۆر مویمە ینی ترسی ئەوەتە بێ میوانتە بیان خزمێک یان عایلی خۆت دانیشت بێ فیلمێک لێ ئەدرێ بۆ نمونە فیلمێکی دۆبلاژ کراوە پرۆگرامێکە دۆکۆمنتارێکە شتێکە لەسەر بۆ نمونە وەکو کەناڵی دیمەن باسەکەم ئەمە هەموو جاوامان کردوە کە ئاوا دانیشی سەری کەناڵکەی بیر ئەوەت نەبێ بڵێ کۆنترۆڵەکەم بالا بێ لە ناکاو ئەگەر شتێ بێتە سەر یان شتێ بۆی لای بدەم زۆر زۆر ئەوە مویمە من زۆر جار لە ماڵەوە کە مناڵ بوومە مەسەلەن لە ماڵەوە دانیشتم ئەوم بەسەر هاتووە بۆ نمونە کە لەگەڵ باوکم دانیشتین بۆ نمە سێر فیلمێکمان کردیان بۆ نمونە شتێکمان کرد ڕاستەوخۆ کۆنترۆڵەکەی لای خۆی داناوە ئەگەر لاشی نەبێ خێرا چاو داخەتایی گۆڕە کۆنترۆڵەکەی لای خۆی داناوە بەس باشە مامۆستا یەک شتێک ئەوە ئێمەستا لەخوا بەزابێ هەرێمەکەمان گەشتۆتەوە ئاستێک کە لە ڕووی میدیایەوە زۆر لە توانیم بڵێم لە عێراق باشترە وەکو کوردستان باسەکەم باشە بۆ پسپۆڕیەک ئەتوانم بڵێم بۆ شتێک نییە کە بۆ نمونە ڕێگر بێت وازانم وەزارەتیش هەیە کە بڵێ ئاید تەرخان کرابێ بۆ ڕاگەیاندنوانە بەس باوەڕ ناکەم وازانم ئیشی پێ ناکرێ هەمووی مامۆسا خۆمانەیە و کەناڵی مامۆسا خۆمانەیە و تەبیعیە باو فلتەرە بەسەریا بڕۆ کەناڵی فڵان کەس ئەوەیە بۆ هەوڵ نەدراوە بۆ نمونە ڕێگریەکە بێ و یەک قسە بێت کە بڵێ ئەو کەناڵە هەڵەیە تەواو داخرێ. ئێمە وەزارەتێکمان هەیە بە ناوی وەزارەتی ڕۆشنبیری وەزارەتی ڕۆشنبیری هەموو مۆڵەتەکانی کەناڵە فەرمیەکان لە هەرێمی کوردستانە لە لای ئەوە ئەویش هەرەتوانێ مۆڵەتەکە لێوەرگێتەوە مۆڵەتت بداتێ دواجار بۆ تازەکات و بۆ نوێتکاتەوە بەڵام سانسۆر فەرقی هەیە لە فلتەرکردن ئاگادار بە من پێم باشە وەزارتی ڕۆشنبیری سانسۆر بخاتە سەر هەندێ شت هەندێ ئینزار دەرەجە یەک دەرەجە دوو دەرەجە جیم بدا بە هەندێک کەناڵ دواجار هەندێک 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 وەزع کە دروست بووە کەناڵە ئاساییە داخ بخرێ تۆ وەزارەتێکی وەزارەتی حکوومەتی هەرێمی کوردستان ینی تۆ ئەبێ پەیوەندیەکی تەواوەتی لەگەڵ جەماوەری کوردیا بێ نەک لەگەڵ جەماوەری ترا بێ ئاخر ناکرێ من بە جەنابت بڵێم کەناڵی فەرمیە لە هەرێمی کوردستانە ئەفلامی فلیمێکی دۆبلاش کردووە فلیمەکە چەند خوایەکی تایە وایە کولتوری تۆ نابێ کولتورەکەی ئێمە نابێت ئەمە ئێ تۆ دەکرێت تۆ لێرە بڵی کاکە ئەمە لەگەڵ ئێمە ناگونجێم کە ئاگادار بەم کەناڵە ئینزارێکی بی ئینزارێک دێنی کەناڵێکی تر بۆ منە ئەفلامێکی ڕووتی تیاابێ بیانی چەند لەقتێکی ڕووتی تیا لەگەڵ کولتوری ئێمە ناگونج کەناڵێکی تر نەخێر تونند و تیژێکی زۆری تیاابێ نەخێر کەناڵێکی ترمان هەیە ئەفلامی تری تیا هەمووی تلیاک و حەشی شۆ ئەمانە بڵ ینی و ئێمە واکین چین بە دەستی خۆمان خەڵکمان فێر دەکەین خەڵک ئەم ڕاگەاندنەمان وا ئەکا خەڵک وەرە وەزارتی ڕۆشنبیری ئینزاری یەک دوو سێ دواجار زۆر ئاساییە تەواو تۆ بۆت نیشکەی غەرامەی بکە غەرامێکی پارێکی زۆری بکە. مامۆستا لەسەر ئەو قسەی جەنابت درامایەک هەبوو چەند ساڵێک پێش پەخشەکرا لە یەکێک لە کەناڵەکان دزی بوو بەڵێ فێری دزیەکرا. ئا فێری دزیەکرا بەڵام پلانی زۆر زۆر جوان دائەندرا ئەوە بوو دۆبلاژ کرابوو ئێ هەر لەو ماوەیە تقریبا توان بڵێم ساڵێ پێش ئێستا هەمان پلان بەکارهێنرابوویەوە ڕیزە ئاڵتونیە ئاڵتونچیەکیان هەمووی بڕی بوو لە ڕێی لە سۆران نازانم وەڵا بزەوت چیە و بەس بینیم کابرا چوو بوو دوکانێکی تری بە کرێ گردبوو وتبووی کێشەم نییە بە ملیۆنێک ئەیگرم بە کرێ بۆ بە کرێی گردبوو لەبەرئەوەی ئەیزانی پشتەوەی هەمووی ئاڵتونچیە بە نازانم بە چەند ڕۆژ خەریک بۆ جوان جوان هەمووی هەڵکۆڵیوە و ئەنی ئەمانە- خۆت تەنی وتت خۆمان بەدەستی خۆمان ئێمە کۆمەڵگەکەمان فێرەکەین کەواتە وەزارتی ڕۆشنبیری ئەبێ هەشیەتی ینی بەڕێبەرایەتێکی هەیە بەڕێبەرای متابعە. بەدواداچوون ئەمە هەیە بەڵام ئایا چەند ئیشی پێکریا چەند بە پێ پێویست ئیش پێکریانە ئەمیان جیایە.